خاپە بابە بیسا تەلەفۆن بۆ کلە وتم وەرەوە لە کاتی خۆی مەلا بانگی لە وەختی مەلای ڕەزای حەیوانی کوری کەرێ گوتم وەرەوە. کاک ئەولاد ئێستا ئاها بێ سەر و بەر هیچ و پووچن. کوڕی کەرێ لە چەند ڕێکخێرا من پێم نەگوت چەند جار پێم گوت حەیوانی کوڕی حەیوان وتم لەگەر مەلای ئێوارێ دێوە ماڵی عەلی وەرەوە بە تو کوڕی کەرێ ئەگەر سەگ و سەگباب نەبی تێدەگەی بەس تو حەیوانی. ئەرو کاکە ئەرو چاراتە قادر گیان وە چاراتە برام. کاک بەهادین. ئەی سنداوی کاک بەهادین. باشی چاکی. کورە تۆ شەرمەزار نابی کورە باشی چی کورە چاکی چی کورە دانا ڕزا. وەڵا کاک بەهادین داوای لێبوردن دەکەم بە قورئان وەمزانی عەلی کوڕمە. باوەڕم کرد. نا نا کورە وەڵا قەسدم ئەوە نەبووە کاک. کا داخۆ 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 دەی دەی. کورە دەی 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 قابیل لە چیە ماڵ بە ماڵ خۆی نەچێ حەرامە. جا ڕۆحی من ئەمە خۆشەویستی یەکترین وایە نا؟ وایە. ئەمە دەبێن لە کوشتێ پرۆسەی هاوسەرگیریمان بە پێش میسالەن زۆر شتمان لە پێش ئەمە دەبی لێرەکانەوە زۆربەی شتەکان ببڕێنینەوە وایە؟ وایە وایە دڵی من. ئەو هەڵوێستانەتم زۆر پێ بەدڵە یانی زۆرم پێ خۆشە ئەو قسانە وشی دڵی وەیە ئەو وەیە ورەکەم دەداتێ هەتا منیش بڵێم وەیە. جا ئەمن ئەو دنیایە دەچینە ناو پرۆسەی هاوسەرگیری ناو قەفەسی زێڕین ئەمن حەزم لە منداڵ. ئەمنیش حەزم لێ بەس تۆ حەزت لە چەند مناڵە؟ وەڵا جا چۆن خوا بکاتە قسمەت بەزانی مەحدودەن مەحدودەن حەزم لە دەیە. چەند؟ دە. چەند چەند؟ دە دە. بۆ بۆ بە قورئان ئەو دێ مشکلی ئەوە من هەر ئەو مانگەی چاری بەڕێکەم بەو دێ نازم هەر دەرێم دە دایدەخات. کاکە ئەمن پیاوم ئەمن مەردم ئەمە ڕەندم بە یەک شێوی پشتی دەکەم.